فیلمی آرکیدیان لە داهاتوویەکی نزیکدا بوونەوەرانی هێنیەکان لە شوێنێکی نادیارەوە دەردەکەون و دەست دەکەن بە کوشتنی مرۆڤایەتی. ئەمەش دەبێتە هۆی وێرانبوونی زەوی. زۆر تیۆر هەیە دەربارەی ئەوەی ڕووی داوە وەک سزایەک بۆ مرۆڤایەتی و هاتنی بوونەوەرەکان لە هەسارەیەکی تر، بەڵام هەموویان دەنگۆن و کەس چیرۆکی ڕاستەقینە نازانێت. لە شارەکەدا پۆل بە دوای پێداویستەکاندا دەگەڕێت کاتێک ئاگادارکەرەوەکەی دەست دەکات بە زەنگ لێدان یەکسەر بە شەقامەکاندا ڕادەکات و لە کاتی پێویستدا خۆی دەشارێتەوە. پۆل لە هەر هاوار و بۆمبێک دوور دەکەوێتەوە. لەگەڵ داپۆشینی شارەکە بە دووکەڵی ڕاش پۆل دەگاتە ماڵێکی چۆڵکراو و لەوێ لەگەڵ کۆرپەکانی یەک دەگرێتەوە کە دەبێت بە تەنیا ئاگاداریان بێت. ئێستا دوای 15 ساڵ کوڕەکانی پۆل گەورە بوون. ئەوان لە یەک ماڵدا دەژین و بە ڕۆژ دەچنە دەرەوە بۆ گەڕان بە دوای پێداویستیەکان، بەڵام شەوان خۆیان دەشارنەوە. هەر کە خۆر دەست دەکات بە ئاوابوون، یوسف پەنجەرەکاندا دەپۆشێت و سەگەکەی دەباتە ژوورەوە. پۆل لە دەرەوە چاوەڕێ دەکات تاکو دەبینێت تۆماس دەگەڕێتەوە و قسەی پێ دەڵێت بەهۆی ئەوەی کە دواکەوتووە. تۆماس دەڵێت کە یارمەتی خێزانی ڕۆزی داوە لە کێڵگەکەدا. پاشان دڵنیا دەبنەوە لە قفڵکردنی دەرگا و پەنجەرەکان. پێش ئەوەی نان بخۆن، پۆل جارێکی تر تۆماس ئاگادار دەکاتەوە ئەگەر جارێکی تر دروبکەوێتەوە ئەوا ڕێگەی پێنادرێت بچێتە دەرەوە. یوسف گاڵتە بە براکەی دەکات لەسەر ئەمە و هەرزوو دەمەخاڵیەکە بۆ شەڕ دەگۆڕێت، بەڵام پۆل ڕێگریان لێ دەکات و پێیان دەڵێت ئەوان پیاون نەک ئاژەڵ. دوای نان خواردنی ئێوارە پۆل سەیری کوڕەکانی دەکات کە یاری شەترەنج دەکەن، بەڵام بەهۆی سەگەکەوە سەرخاڵ دەبێت کە خەریکی هەڵکەندنە. پۆل و تۆماس دەچن بۆ پشکنین و بەهۆی لێدانی لەناکاوی دەرگاکە توشۆک دەبن. وا دیارە بوونەوەرەکان هەوڵی چوونە ژوورەوە دەدەن، بۆیە یەکسەر دەرگاکە دەگرن بۆ ئەوەی ڕێگری بکەن لە شکانی. بۆ چەند سەرکەیەک لەرزین و لێدانی زۆر هەیە تاوەکو بوونەوەرەکە واز دەهێنێت و دەڕوات. پاشان تۆماس بە یوسف دەڵێت کە یارمەتیانی نەداوە، بەڵام یوسف ئاشکرای دەکات کە گوێ گرتووە بۆ ئەوەی زیاتر بزانێت. لە ڕاستیدا بوونەوەرەکە 3 هەوڵی داوە بۆ شکاندنی دەرگاکە. یەکەمیان دەچرکە بووە و دووەمیان 20 چرکە و دواهەمیان تەنها 1 چرکە بووە. یوسف پێی وایە یەکەم تاخرنەوەی دەرگاکە بووە و دووەمیان هەوڵی ڕاستەقینەی شکاندن بووە و لە کاتێکدا 3مییان تەنها لێدانێکی بێزارکەر بووە. ڕۆژی دواتر سەیری دەرگاکە دەکەن و نیشانەکانی چنگ لەسەر دارەکە دەبینن. دەرگاکە هێزی لەدەست داوە، بۆیە دەچنە دەرەوە بۆ ئەوەی بەدوای داردابگەڕێن بۆ بەهێزکردنی دەرگاکە. دواتر لە کاتێکدا تۆماس دارەکان دەبڕێت پۆل پشکنینی یوسف دەکات کە شتێک لە کۆگاکە دروست دەکات. یوسف دەڵێت کە هەوڵی تەواوکردنی ئۆتۆمبیلێک دەدات چونکە هەست بە بێزاری دەکات لێرە، بەڵام ئێستا ئۆتۆمبیلەکە کار ناکات، بۆیە پۆل سەیرێکی دەکات و بە خێرایی یەک دوو گۆڕانکاری دەکات کە دەبێتە هۆی بەکارخستنی ئۆتۆمبیلەکە. پۆل کوڕەکانی دەبات بۆ ئەوەی فێری شۆفێریان بکات. دوای چەند کاتژمێرێک دەگەڕێنەوە ماڵەوە و پۆل دەڵێت کە پەنجەرەکان هێشتا پێویستیان بە بەهێزکردن هەیە، بۆیە کوڕەکان دەچنە ڕووبارەکە بۆ ئەوەی پێداویستی زیاتر بێنن. تۆماس تووڕە دەبێت چونکە بەڵێنی پێدرا بوو کە ئەمڕۆ بچێتە کێڵگەکە، بەڵام پۆل دەڵێت کە ئەمە گرنگترە. براکان بە ئۆتۆمبیل دەڕۆن و تۆماس دەست دەکات بە تاوانبارکردنی یوسف. یوسف پێی وانییە پێویستی بە یارمەتی براکەی هەبێت، بۆیە تۆماس لە ئۆتۆمبیلەکەدا دەبەزێت کاتێک بەلای کێڵگەکەدا تێدەپەڕن. تۆماس داوا لە یوسف دەکات لە ڕێگەی گەڕانەوەیدا هەڵی بگرێت. لە ماڵەکەدا پۆل بەهێزکردنی دەرگاکە تەواو دەکات و پشوێک دەدات بۆ ئەوەی زگەرەیەک دابگیرسێنێت. لە کاتێکدا سەیری دەوروبەری دەکات کونێکی ڕەشی ترسناک لە بەردەکاندا دەبینێت. لەم کاتەدا یوسف دەچێتە لای ڕووبارەکە و خۆی بە ئۆتۆمبیلەکە دەبەستێتەوە پێش ئەوەی دابەزێتە ناو کەشتییەکی کۆن و بە دوای پێداویستیدا بگەڕێت. دواتر لە ناکاو تیشی شۆک دەبێت کاتێک کۆمەڵێک مێشکولە لە ناو زبڵدانێکدا دێنە دەرەوە. بە دەوریدا دەفڕن و هەوڵ دەدەن گازی لێ بگرن، بۆیە بە خێرایی لەوێ دەردەچێت. لە کێڵگەکەدا تۆماس یارمەتی خێزانی ڕۆز دەدات لە کارەکانی ماڵەوە، بەڵام دواتر ئاشکرا دەبێت کە هۆکاری سەرەکەی هاتنی بۆ ئێرە شارلۆتی کچی خاوەن ماڵەکەیە، ڕوونە کە ئەوان یەکتریان خۆش دەوێت. شارلۆت پەتێک پیشانی تۆماس دەدات کە بەدارێک بەستراوەتەوە. ڕوونی دەکاتەوە کاتێک بچووک بووە ڕێگەی پێدراوە تەنها بە درێژایی پەتەکە لە ماڵەکە دوور بکەوێتەوە. دوای بەسەربردنی کاتێکی خۆش تۆماس ماڵئاوایی لە شارلۆت دەکات. لە ئێستادا خۆر دەستی کردووە بە ئاوا بوون، بۆیە هەردوو کوڕەکە پێویستە پەلە بکەن. پۆل دەگەڕێتەوە ماڵەوە و نیگەران دەبێت کە دەزانێت کوڕەکانی نەگەڕاونەتەوە. یوسف سواری ئۆتۆمبیلەکە دەبێت و بەرەو ماڵ دەگەڕێتەوە و تۆماس تا دەتوانێت خێرا ڕادەکات، بەڵام لە ناکاو دەخلی سکێت، بۆیە لە کۆتاییدا دەکەوێتە درزێکی گەورەوە. کاتێک یوسف دێت بۆ ئەوەی براکەی هەڵبگرێت لە هیچ شوێنێک تۆماس نابینێت، بۆیە دەگەڕێتەوە ماڵەوە و بە باوکی دەڵێت کە چی ڕووی داوە. پۆل پێی دەڵێت بچێتە ژوورەوە و هەموو شتێک قفڵ بکات. لە هەمان کاتدا ئەو سەگەکەی بە دوای تۆماسدا دەگەڕێن. لە ناو درزەکەدا تۆماس بە برینداری بە ئاگا دێتەوە، بە بەکارهێنانی ڕووناکیەک دەست دەکات بە سەیرکردنی دەوروبەری و تووشی شۆک دەبێت کە بوونەوەرێک دەبینێت کە دەستی لە کونێکی درزەکەوە دەردەهێنێت. تۆماس هاوارێک دەکات کە پۆل گوێی لێ دەبێت.
دواتر توماس سخویک دگریتو دستی اهریمانه کد برد بمش اهریمانه کد دگریت و بوناو کنکا بلام کاتک توماس دگریت و دواوا بونوری جوام لسر و در دکویتو دمتساوی دگریت توماس کشی هناسدانی هیا بلام پیش اوی بیهوش بیت پول دگاتا لای و بونوره کد کجید دواتر پولو سگکا تونیلک ددوزنوا کدین باتا نو در زکوا لم کاجمیرانه در راکردن بناو دارستانه کد زهر مترسی داره بویا بریار ددن تا خورهلاتن لدر زکا بمین نوا اوان گوین لبونورکان دبیتو لناکاو زوی دست دکات بلرزین در دکویت اهریمانکان لجر زوی داد زولینو دیان خنه تلاوه با داپوشینی درگای درسون بخول پول با کراکی دلت کبسی تا دواوا کاتک آگریک دخاتن او اوکنه که بونورکانی تیدایا کاتک بونورکان دیانوید بینه دروا پول تقینویک دروز دکات که بداخو خوشی برین دهر دبیت لناو مالکه دا یوسف گوی لترپیه که زور دبیتو دست دکات بپلان دانن سنساتک دواتر لبردم درگای سرکی دا دنیشتو خوی لیه دکویت لکاتک دا پتک با کرسیکی و بسراوتا و دوای ماویک بونورک دستی لکنه که درگاکه دینه تا جوره و نینوکه کانی بکار دهینت با اوی دلنیا بید که آیا یوسف خوتو یا خود نه کاتک کرکه کردنه وی نبید بونورکه دیتا جوره و بلام آشکرا دبید که اما پلانی یوسفا کاتک پتک را دکشید قفزک لسخفک و دیتا خواره و دست بزی بونورکه دگرید یوسف شانازی بخوی و دکد دواتر قفزک ببتانیگ دا دپوشه تو دخوید بو بیانی زور نگرانه چون که اوانی ترهشتا نگراو نتاوا بویا با اوتومبیلکه دست بدویان دا بگرد لم کاته دا توماس باو که بریندارکی لطالکه دینه تا داره و لهمان که دا سگکر را دکت بدوی دنگی اوتومبیلکا یوسف دا دوزه تاوو اگداری دکت و لروده وکا براکان یک سر دست دکن بگواسنوی باوکین بو مالوو دیخن سر زیگایه کوا دواتر باس لطونیتی بردوان بون دکن دوازار توماس خفزکا دا بینتو سیری جیر بطانیکا دکت امش دا بیت های شیلبونی بونه ورکا یوسف یک سر بطانیکا دا دنیتو و رونی دکت و کروناکی آزاری اهریمنکان دادت پاشان برینکانی پول دا پیتنوا لهمان که دا یوسف دلید که دوینشو بونورکا تنها یک سرکی ویستوا تا هاتو تا جوروا که اما کورترین کاد بوا تا ایستا یوسف بو انزامه دگاد کشتیک حالیا توماس آماجه بوا دکاد که بونورکان زور زیرکن دوینشو کومالکان لاشکوتک دا کشتوا و رنگ بو تولسنوا هات بن بو ایرا دواتر یوسف غالتا با توماس دکاتو دلید که دوینشو تنها باوکی بونورکانی کشتوا بو سلماندنی آزایتی که توماس دیوید بونوری ناو خفزاکه بکشت یوسف دیوید رگری لیب کاد چون که دیوید لکولینی و لسر اهریمنکه بکاد بالام بونورکه بخیرهی دیتا داره و لجر زیگاکه دا خوی دا شعره تاوا لکاتک دا لکوتایی دا سری دینه تا داره و سگاکه برو روی دروت بویا اهریمنکه دا زکات بیارش کردن یوسف بپلا دیگری تو توماس بخیرهی سری دورید یوسف هشتا دیوید زیاتر در باری بزانید تر ما مردوکی دباتا کوگاکو دست دکات بکر نوی بالام هرچند دست سیری دکات هیست دیگشنکی زیاتر با دست نهینید پاشان توماس پی دالید که پیوستا باوکین ببنه که الگاکی شارلوت چون که لوی خانو درمانی باش هیا یوسف پیوانی خیزانکی یارمتیان بدن بالام توماس ناتساری دکات کورکان باوکان دخنه نو اوتومبیلکه وو درون بوکی الگکا بالام لوی دایکو باوکی شارلوت دلین که درمانی پیوستیان نیا شارلوت نارضایتی درده برد بالام بداخه و پشگوه دخرید لگل اوش دایکو باوکی رازین که توماس بمینه توا که امش دبه تهوی اوی پولو یوسف سرساوی زیادریان لمالکیان ده هبید یوسف یک سر دور دکویت وو توماس بدوائی ده درواد دواتر ده مقالیت لنیوانیان دروز دبید که یوسف توماس تومد بار دکت بمردنی باوکیان توماس به توریه و براکی پال دانیت سر زویو دست دکات بخین کندنی بالام که اتک تی دکات سی دکات دور دکویت و یوسف یک سر با اوتومبیلکه و لگل باوکه بیهوشکی دروات توماسش لای خیزانکه دمینه توا دواتر شارلوت هنده خواردنی باش با توماس داداتو هنده کلوپلی پیشان دادات که توماس پیشتر نیبینی و لرگای گرانوی دا یوسف مراکان دبینید که لطرز در را دکنو لهمو شوینه گردی خوال هیا اما شواتا بو نورکان لجر زویده داد زولین که اتک دگاتا مالوا ری روکی خوال دبینید لنزیگ دیوارکا و بایا ترسی اوی هیا که اهریمنکان لجر مالکه دابن دوی اوی باوکی دباتا جوره و یوسف دستیتا کوگاکو دست دکات با کوکرنوی شتومک بو اوی پلانه که نوی دابنید هروها دست دکت بداخستنی همو پنزرکان بالام کاتک لنکاو هنگاو دنیت سرفرشیک قاتکانی دکویت ناویه و در دکویت لجیر و کنیک هیا بویا بو انزامه دگات که اهریمنکان لیستاو لنو بینا کدن لکلگ کده شارلوت توماس دبینید که بسیش خانکه داده گرد او هشتا نیگرانی باوکیتی بویا دیویت هندک درمان بدو زیته و برواد شارلوت درمانکی پیده داتو اویش بالند داد بگرده و بولای توماس را دکات داره و بالام لنکاو کارمنده که کلگکا سککی آراسته دکاتو تومدباری دکات بدزی کردن توماس هول داد رونی بکاته و که شارلوت پیده و بالام پیاوکا باوری پیناکات دواتر کارمندان دیمن بوجوریه که و لوی قاسکانی دبسنه و پیاوک خوی آماده دکات بو اوی تقیلی بکات
بالام لو ساعته دا کنیک لجیر وی دادر دکویتو پیاوکر را دکشیت خواره و بمش فی شککی آمان زینا پیکیت پیاوکانی تر را دکن لهمان کاده بونوری کتر دیتا دره و لاله کتر دایکو باوکی شارلوت لخو هلدستن کاته گویان لدنگ یک دبیت پیاوکا مومک داده گرسینت بو اوی لکالی نو بکات بالام بونوری کتر تجوره و هرش دکات سری بمش مومک دکویت خواره و یکسر مالکا آگر دگریت لهمان کاده اهری منکا لباوکا و باز دادات بو دایککو هول دادات هر دوکیان بکوجت باوکک رای دکشتو دایکک لجورک را دکات و بودو زینوی کتسکی بالام بونورک باز دادات سری پیش اوی دور بکویت و شارلوت لجوری نسنکی دا گوی لطانیتی کجرانی دایکو باوکی دبیت کاتک دنگکان دوستن دیتا درو و زور دترسید که خوینه کی زور دبینید دواتر و دوای خوینه که دا درواتو لگر ماوکا بونورک و ترمی دایکی دبینید لاله کتر پیاوکان هول دادن برنگاری اهریمنک ببنوا بالام بداخوا بیسودا یک به یک دا کجرینو هندکین راده کن دواتر لگل هاتنی بونوری زیاتر شوینکا آگر دا گریتو توماس بزور خوی آزاد دکات لو ساته دا بونوریک دی دوزیه توا بالام پیش اوی هرش بکات سری للایان شاروتا و تقیلیه دا کریت دوائی او ام دوانا راده کنو توماس دبینیت مالکا آگری گرتوا شارلوت رونی دکات و کدائیکو باوکی کجراون بویا برو مالی توماس راده کن ایسا دا گرین و بولا یوسف او کامل کلوپل فرید داتن او کنکا و با اوی کمیک بونورکان دوا بخد پاشان پیش اوی خوی با شار کردن آماده بکد باوکا به هوشکی مزده کد دواتر لنکا و درگاکا دکریت و بالام در دکوید که توماس و شارلوتن یوسف به توماس دالید که استا پیوستی به یرمتی او هیا بالام لنو گفت گوکیان دا پول لکوتایی دا با آگا دیت و بخیره درمانکا دخواتو با کراکانی دالید بردوان بن لشار کردن یوسف فلانکه لگل اوانی تر باز دکاتو همو او بوتلا گازان کو دکنه و کلکوگا که دا هیانا هارو ها گروپا که بفرگری که کن دا گوازنه و بونه و مالکا دواتر توماس و شارلوت دست دکن با بحث کردنی پنزره کن لهمان که دا یوسف کومالک موبیلیا دهینه تو گازکا بسریان داده ریجد و هر شتکی سوتینر بی دوزیتا و دهینه لناکو او کومالک کنه که دیان پوشی و دست دکن بلرزی لهمان که دا بونوریک زدکات جوره و کاتک درگه یک دبرید توماس لپشتا و چخوی لیده داد یک سر بونورکه هرش دکات هوا بالام توماس چخوکه لسری ده داد بونورک تر بدوی شارلوت ده درواتو اویش بخیرهی دیخات خواره و پاشان او دوانه بخیرهی را دکن بولای یوسفو دست دکن بحلگرتنی بفرگره که بالام لنکه و پول در دکوید که بخوین ده پوش را و پول چککه شارلوت ده باتو دست دکت بتخ کردن لبونورکن بالام اوان جمارین زوره و بردوان برو پیش و دین پول بردوام دبیت لیدانیان و جماری کیان دا کجید بالام هشتا زوربیان ماونه توا دواتر هرزکارکن را دکن با کشتنیان پیش اوی آزاری پول بدن پول سرسامه بکاری تیمی سیکا سکا دوائی اوستی هرزکارکو سگکن را دکن بوناو بفرگیرکا لبری اوی شوینیان بکوید پول درگاکا دا دخاتو دمینه توا با اوی شار بکاد گروپکا لناو بفرگیرکا دا خویان دشار نوا لهمان که دا پول او روژه دبیرا که بطندی کورپکانی گرتی بو پیدا گوتن که عموشتک باش دبید دواتر کاملک بوناوری نیو دین جوره و پول تقیان لیده کد تا دوازر گازکه آگر دگریتو همو مالکه دا تقیه تاو که تک دنیا بیدنگ دبید هر زکارکن لناو بفرگرکه دینه داره و لناو پاشماوکن بدوی پول داده گرن بالام لناکاو بونور یک درده کود گروپکن رادکن بولای اوتومبیلکا لکه تک دا اهریمنکه با آگر دا پوش را و بدوی انده کود فیشککانی شارلوت بیسودن بویا که تک اهریمنکه نزیگ دبید تاو بدا منسکه لیده داد دوی ماوی گروپکه اوتومبیلکه دوستین و سیری اسیرکان دکن که پیشتر هرگیز نیان بینی و چون که بدرجه تمنیان شوانه لجوره و بون بو بیانی گروپا که دگرین و بو مالکو بریار ددن که ایسیتر لمشوینه نجین دوای که کرنوی هرشته که پیویست همو عزیزکانیان دنجنو مال آوائی که تایی دکن دوای او همیان با اوتومبیلکا و درون بو هیوایی مالکی نوی بدوزنوا لیره ده هاتینه کوتای فیلمی امزاره داواکارم لکم و کرتیم بوبرنو یوادارم که اتک خوشتان لگل بسر بردیبید و ده توانید پیشنیاری فیلمکا بو هاورکانت که تو لینکی ویدیوکی هم بو ابنیرید به هیوای که اتک خوش بو هم لیک خواتان لگل.